هەفتەیەک لەمەوبەر لیژنەی کاتی بۆ لێکۆڵینەوە لە سووتانی دار سنەوبەرەکانی ڕێگەی سلێمانی تاسلوجە کۆبوونەوەیەکی لەگەڵ سەرجەم بەڕێوبەرە پەیوەندیدارەکان ئەنجامدا، بڕیار بوو دوای کۆبوونەوەکە لایەنی کەمتەرخەم دەستنیشان بکرێت، بەڵام هیچ کام لە بەڕێوبەرەکان ئامادە نەبوون بەرپرسیارێتیەکە هەڵبگرن. بڕیار وابوو ئەمڕۆ کۆبوونەوەی نائاسایی ژمارە 60 لە ئەنجومەنی پارێزگای سلێمانی بەڕێوەبچێت، بەڵام زۆرینەی ئەندامانی ئەنجومەن بایکۆتی دانیشتنەکەیان کرد و کۆبوونەوەکە ئەنجام نەدرا. ئەوانەی بایکۆتی کۆبوونەوەکەیان کرد دەڵێن، بابەتی زیادەڕۆیی بۆ سەر موڵکی گشتی و بانگهێشتکردنی لایەنە پەیوەندیدارەکان بۆ کۆبوونەوەکە یەکێک بووە لە تەوەرەکانی کۆبوونەوەکە، بەڵام نەخراوەتە بەرنامەی کاری کۆبوونەوەکەوە. بڕیارماندا بایکۆتی کۆبوونەوەی ژمارە شەستی ئەنجوومەنی پارێزگای سلێمانی بکەین و جەخت لە ئەنجامدانی کۆبوونەوەیەکی دیکەی ئەنجوومەن بکەینەوە بە ئامادەبوونی لایەنی بەرپرس و پەیوەندیدار تایبەت بە سووتانی سنەوبارەکان، چونکە کارنامەی کۆبوونەوەکە لە ئاستی چاوەڕوانی خەڵک و بەرپرسیارەتی ئەنجوومەن نییە و پێمانوایە کۆبوونەوەیەکی بێ ئەنجام دەبێت. مومکین نییە سلێمانی، بەشێک لە سلێمانی، بەشێک لە جەستەی ئێمەی ئەندامانی ئەنجوومەن بسووتێت، ئێمە نەتوانین لایەنی کەمتەرخەم دەستنیشان کەین یعنی دەبێت لەو کارنامەیە ئەمڕۆ لایەنی کەمتەرخەم دەستنیشان بکرابایە بانگێشتی کۆبوونەوەی ئەنجومەن بکرابایە بۆی ئێمە لەوێ پرسیارەکانی خۆمان ئاراستە بکردایە ئەگەر ئەو بەڕێزە وەڵامەکە دەبێ بکرێت لەبەر ئەو بۆیە ئێمە بایکۆتمان کردووە کە نەکراوە یانی ناکرێ لایەنێکی باڵای جێبەجێکردن بانگێشتی کۆبوونەوە نەکرێ و پرساندن و لێپێچینەوەی لەگەڵدا نەکرێ. ماوەی دوو هەفتەیە پرسی سووتانی دار سنەوبەرەکانی تاسلوجە لە نێو بینای ئەنجومەنی پارێزگای سلێمانی یەکلایی نەبۆتەوە و لایەنی کەمتەرخەم دەستنیشان نەکراوە، ئەوانەی ئەمڕۆ بایکۆتی دانیشتنەکەی ئەنجومەنیان کرد دەڵێن بەبێ ئامادەبوونی لایەنی پەیوەندیدار کۆبوونەوەکە تەنها کات بەفیڕۆدان بووە. بۆیە بایکۆتیان بەلاوە باشتر بووە، هاوکات سەرۆکی ئەنجومەن و جێگرەکەی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا قسەی خۆیان لەبارەی بابەتەکەوە کرد. و ئەمە وەکو وتم دۆسیەکەمان داناخست ئێمە دۆسیەی ئەم بابەتە بە کراوەیی ئەمایەوە ئەشێت چەندین کۆبوونەوەی تری ئەنجومەنی پارێزگای لەسەر بکەین بە کۆبوونەوەی ئاسایی و نا ئاسایی یانی بابەتەکە ئەمە پێویستی بە مناقەشە بوو و ئێمە پێمان وابوو ئەمڕۆ لە ناو هۆڵی کۆبوونەوە مناقەشەیەکی گەرم و گوڕ و ڕای تەواوی ئەندامانی ئەنجومەن بۆ ڕای گشتی بڵاو بێتەوە و دواتر هەموومان بە دەنگدان یەکلایەکەینەوە کێ بانگهێشت بکەین بۆ ئەنجومەنی پارێزگا بۆ ئەوەی بتوانین لەمەودوا زیاتر کارەکان بە باشتر ئەنجام دەین و بتوانین ئەو دۆسیانە بگەینە خاڵی کۆتایی. سەبارەت بە کۆبوونەوەی نائاسایی ئەو ئەندامانەی بایکۆتی کۆبوونەوەکەیان کرد داوا دەکەن کۆبوونەوەیەکی دیکە ئەنجام بدرێت و لایەنە پەیوەندیدارەکانیش بانگهێشت بکرێن تا پرساندنیان بۆ بکرێت و وەڵامی ئەندامانی ئەنجومەن بدەنەوە، چونکە ئەندامان پێیان وایە تا لایەنی کەمتەرخەم لەسەر سوتانی دار سنەوبەرەکان دیاری نەکرێت هەر هەنگاوێکی تر بنرێت ئەنجامی نابێت. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.